کابرایەک دەڵێ ڕۆژەکی بە سیارەی بە پێش مەکتەبی کچاندا ڕۆیشتم ئەوە ئاخر قسەمە و ئیتر مەجالی گۆش دەدەم قسان بکەن گوتی بە پێش مەکتەبی کچاندا ڕۆیشتم دیتم دوو گەنج ڕاوەستاون ئەوها بەس تەمەشای کچان دەکەن تی ڕۆیشتم وتم بگەڕێمەوە نەگەڕێمەوە وتم وەڵا ئەخە بگەڕێمەوە دەرویم کاکەم گو عەیب ناکەن لێ ڕاوەستانە شەرم ناکەن دەسم هەندم لێ دەنەمیش ئەخە بە دەرەقەتی دوان نایەم گوتی ڕۆیشتم دوای گوتم کورە ناوەڵاهی دەگەڕێمەوە باشە ئەگەر ئەمن نسحەتیان نەکەم ئەمن ئامۆژگاریان نەکەم ئەی کە خەڵکی کە چی هەیە بێ نسحەتیان بکە و لەو کارە خراپەیان دوور بێختەوە گوتی وەڵا ڕاست گەڕامەوە و سیارەکەم ڕاگرت و چوم سەلامەکم کرد علیکم سلام رحمت اللە کوونە باشن ئەحواڵتان سحەتان کووە وەڵا باشین کاکە گوتم وەڵی یەک قسەم هەیە گوتیان فەرموو گوتم وەڵاهی ئەمن دەڵێن شەرەف و ناموس زۆر گەورەیە گوتی ئەرۆڵە گەورەیە تم ئینسان ئەگە شەرەف و ناموسی خۆی بپارێزی دەبی واجبە لەسەری کە هەموو کات حەریز بی کە شەرەف و ناموسی خۆی بپارێزی توی تەبعان گوتی دەوەڵی مادەم شەرەفی خەڵکیش دەبی ئینسان هەر وەکو ناموسی خۆی تەمەشا بکا ناموس و شەڕەفی خەڵکیش وەکو خوشک و داک و کیژی خۆی تەمەشا بکا هەردووک سەریان لەبەرە خۆ ناوە تێگەیشتن چم گوت زان چەند بە عاقڵی گوتی هەندە قسەی کەم کرد و یەکەکیان زۆر لێ مڕ بوو ئەوهانی ئەوها تەمەشای دەکەن بە بنی چاوە ئەوە چ زۆر زۆر مڕ بووە یەکەکیان زۆر دەم و چاوی کراوە سبحان الله زۆر دەم و چاوی کرا چ ڕۆیشتم وەڵ ئاسە ڕۆیشتم قسەی خۆم کرد ئا گوتی ڕقم تەلەفۆنیشم دانە گوتم ئەو ڕقم تەلەفۆنی من ئەگەر ئیتساڵیشم پێوە بکەن تی ڕۆیشتم تی دوو ڕۆژی پێسوێکیان تەلەفۆنی کرد گوتی فلان ئەتو فلانی گوتم بەڵێ گوتی ئەمن ئەو کوڕەم کە لە پێش مەکتەبەکەی ڕاوەستام نەسحەتت کردین واللهی باللهی ڕاست دەکەی واللهی ئەمن پەشێمانم عەمری خۆم هەموو لەو شتە و لەو شتە بێ سەر و بەرەی بردە سەرێ پێم خۆشە تۆبەی دەکەم و واز لە گوناحان دەینم وتی زۆر دڵم خۆش وتم ئەدی ئەویت کە وتی ئەویت کە لێی گەڕێ خوێڕیە ئەویت کە قسەت قسەشی بە تو گوت کەیفی خۆیتی ئەمن وازی لێ دەیم و بەڕاستی دەمەوێت ڕێ هیدایەت بگرم تی دەستی بە دینداری کرد بە قورئان گوتی ئەو کوڕە بۆ یەکێک لە بانگ لە لەو کەسانێک کە بانگەوازی دینی خوای دەکاتن جا ئەزیزان بزانە یعنی واللهی ئسلوبی تۆ شێوازی قسەی تو زۆر زۆر گرینگە لەگەڵ ئەو کەسەی کە دەیکەی.